بسم الله الرحمن الرحیم وبه نستعین. برانی عەزیزم، لە دەرسی سێم لە شەرحی مەتنی الآجرومیە یەکتر دەبینینەوە. لە دەرسی پێشتر طبعا باسی چیمان کرد؟ ئەگەر بە سەریعیەکی زۆر باسی بکەین، گوتمان کەلام چییە و چەند نەوعە. أقسام الكلام اسم وفعل وحرف، والحرف قلنا الأدوات نقصد بها حروف المعاني، جاء لمعنى لبو معناه يقدر. طبعا گوتمان والاسم يعرف، أي يعرف بس بس ما في علامات آيات. يكم گوتمان چیە؟ بالخفض والتنوين وال، وهروها گوتمان خفضك جبت دوبش، وهروها يعني أو تخفض مجرورة بحرف جر، حرف جر لە پێش دێ کە باسمان کرد، یان شەوەتە ئەوەی بە ئیضافە بەدانە پاڵ مەجرور دەبی، ئیسمەکی کەی دەدرێتە پاڵ. کاتەکە گوتمان طبعا ئەوەی ئیضافەیدا مضاف و مضاف إليه هەردووچان ئیسمن، بەڵام مضاف إليه گوتمان شەرتەکەی دەبی مەجرور بی کەسرە بی، باشە، و مضاف إليه کە طبعا گوتمان دەبی کەسرە بی، شەرتەکەی ئەوەیە. بەس ئاگدار بە شەرت نییە 100% هەموو جارێ معریفە بی الفلان بیۆ بی مضاف إليه، بە شەرتە دەبی مەجرور بی، بە زۆربەی کات الفلان پێوێ، زۆربەی کات نارم لێ دێم 100% شەرت نییە، بەس مضافەکە شەرتی ئەوێ نە تەنوین نە الفلان پێوە نەبی. وەکو یعنی زۆرمان هەیە، مەسەن دەرم قەلەم، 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 قەلەمی چێ؟ قەلەم هیچێ نازم کە دەرم قەلەمو المعلمی، قەلەمو المعلمی، قەلەمی مامۆستایەک، ئیها یا ئەکەی دانە پاڵ، قەلەم مضاف، المعلمی مضاف إليه، بە چ دەیناسمەوە معلمیەکە کەسرێ مەجرورە، حرف جەڕی لە پێش ناتیە، ناوەکەی کەلیمەکەی پێشە خۆی ئەلف لام و تەنوینی پێوە نییە، دەکەواتە قەلەم مضافە، المعلمی مضاف إليه هي والسلام. ئەوە لەبارەی ئیضافەوە. بابینە سەر ئەنواع با بڵێن حروفی خەفضەکان باسمان کرد کە 20 حرفمان هەیە ئەلێرە، 1 و 2 3 و 4 و 5 6 و 7 و 8 و 9، 9 لێرە، سێش لێرە چەندمان هەیە؟ 12مان هەیە. حروفی خەفض و حروفی قەسەم، طبعا قەسەمەکەش بەشەکە لە حروفی خەفضی، بەڵام ئەوها لێکی جیا کردەوە لە بۆ مەبەست. با بین بزانین حرف، با بڵێن جەڕەکان ئەوانەی کە ئەو باسی کردیە، ئەها لە مین چی لە چی دەست پێ کردبوو؟ لە مین. ئەمەش لە مین دەست پێ دەکەین. من دەڵێ ولها معاني منها الابتداء نحو خرجت من البيت. الابتداء، ما معنى الابتداء؟ دەی دەست پێک. الابتداء دەست پێک بمعنى يعني من کاتێک لە جێیەک دەست پێ دەکەی بڕۆی لە بۆ جێیەکە، ئەو جێیە مینی لە بۆ بەکاردێنن. کو مەسەن دەڵێی چ؟ کاکە سەفەرم کردیا، لە چێ؟ ئەرێ سەفەر کردە دەرەوەڵا لە هەولێر هەتا مەسەلەن مەسیفی ڕۆیشتم، وەنیە؟ لە هەولێر، لە هەولێر هەتا. طبعا من زۆربەی کات بە معنای لە دێ، لە بە زۆربەی کات بە معنای چ دێ؟ لە. طبعا ئاگەدار بن بە گوێرەی جوملە معنای دەگۆڕێ. حروفی خەفض بە چ دەبی؟ بە گوێرەی جوملە جار وای معنای دەگۆڕێ، بەڵام من بۆ چ پێم گوتە عادەتە زۆریەکەی من بە معنای لە دێ. باشە لە مەسەن دەڵێم خەرجت من البەیتی، بیکەینەوە کوردی لە ماڵێ، ماڵ، ماڵێ، نەک ماڵێک، ماڵێ، الفلان پێوێ ونیە ماڵی خۆمان، لە ماڵێ دەرچوون، لە بەرەوەی ئاگەدار بە. ئافەرم، یان لە ماڵەکەوە دەرچووم. گرنگەوەی معریفێ نەکیرە نییە، بەس وەکو شتێک لادە محتاجە لە متنەکەی لە بۆ معلوماتە چی مهم. لێ یان کە دەم لا دەدەم، یعنی سەر بە متنەکەی نییە، لێ پرستان پێ ناکەم، خۆ لا دەدەم. بتەمشە ئەمە نیزامی زمانمان هەیە، نیزامی زمانی کوردی چ دێ؟ فاعل دێ، مفعول به دێ، میم به یعنی مفعول به بەرکار، باشە چ دێ؟ ئەوجا فعل دێ. هەم جاری لێ دەرێت چ؟ تەشا ئەوە جملەی زۆری کە لەگەری ئەوە بووینە، ئازاد نانەکەی خوارد و فاعل و مفعول به و فعل. ئازاد فاعلەکەی بکەرەکەی، مفعول به بەرکارەکەی، ئەوەی کارەکەی بەرکەوتیە نانەکەی کە خورا، فعلەکەی خواردی. ئەمما لە عەرەبی ئەوە لە چ؟ ئەوە لە کوردی، ونیە؟ ئەوە لە کوردی ئەوها. ئەمما لە عەرەبی، لە عەرەبیدا دەڵێن چی؟ چ چیە؟ فعل. فاعل ئافەرین میم به. ئەو تەرتیبە لە عەڕەبی ئیلا لە بۆ مەبەستەک تێک دەچی، دەبی مەبەستەک هەبی ئەوجە تێکەچی، ئەگەر نا نیزامی ئاسایی زمان ئەوها. باشڕۆن سەر ئیسفادەی چیە؟ سە پێتەرم ئیسفادەی چیە؟ ئەمما لە ئینگلیزیدا چیە پووە؟ چێ پێمەرێ؟ ها؟ سەبجێکتە؟ ئەوجا ڤێربە، ئەوجا متەممیماتە. دەکەواتە فعل دێ لەوێندەرێ، ئەو عەفوەن فاعل دێ زائد فعل دێ زائد من به والله أعلم. ئەو هەر ئەوا زوانە بینە باشە زۆر تاکە. ئەوە ئینگلیزیەکەیە، ئەوە عەڕەبی، ئەوە کوردی. لۆ مامۆستا برام کاتی کە تو قسان دەکەی هەستت نەکردیە کاتی کە عەڕەبەک قسەی پێ دەڵێ بە کوردی قسەی لەگەر دەکەی دەڵێی ئەرێ ئەو شتە وها دەڵێ چ؟ ئەگە بری کوردی نازانم دەێ چ؟ بزەبت ئەو قسەیم دەویست. نازانم کوردی. لۆ دەرێ نازانم کوردی؟ لەبەرەوەی جەنابی هاتیە ئەوانەی ئەو تەرتیبە لە مێشکی ئەودایە. نازانم کوردی مەبەستی پێ نازانم کوردی مەبەستی پێ چییە؟ تەرجومەی چی کردیە لە مێشکە خۆی؟ ها؟ تەمشا لا أعرف الكردية. باشە دیارە تەرتیبی زمانی وانیش وایە. نازانم کوردی لا أعرف الكردية، خۆی لە عەڕەبی دەیەوێ برێ لا أعرف الكردی، بەس بە حسابی خۆی ئەو تەرجومەی چ لێ کردیا؟ ئەو وشەی ڕستەی تەرجومە کردتە سەر کوردی، کە تەرجومەی کردیە تەرجومەی حەرفی کردیە ڕێک لە جێ خۆی دانایە. لا نا ئەعرف زانم کوردی کوردی بالضبط لە پێ دەچی لە زمانی بەنگلادیشیش وابی کە بالضبط تەرتیبە ئەو لە مێشکی خۆی نیزامێک لە مێشکی پێی دەرێن نیزام اللغەوی، ئەو مێشکی وی لەسەر ئەو بەرمەجەیە کە ئەوها وشەکان تەرتیب دەکات کە تەرجومەی دەکات ڕێک لە جێی خۆی دادەنێ. ئەوەی لە بەرامبەر ئەوەی لە ئێس جملە چی دەردەچی ساقە دەردەچی. دەبی ئەتوو نەحوی ئەو وڵاتە بزانی هەتا بزانی کو تەرتیبی کەی. بە هەمان شێوە لۆیە تازە کە گوتم ئەها خەڕەجت من البەیت، یعنی عام دەرین دەرچوم من توەکە منە، دەرچوم من لە ماڵێ، دەرچوم من لە ماڵێ وەنیە؟ من لە ماڵ دەرچوم یان لە ماڵ دەرچوم یان لە ماڵەکە دەرچوم. دەکەواتە ئەیەنکان تەرتیبی ئەو لەگەر ئەو فەرقی هەیە. برایانی عەزیزم ئەوە وەکو نظامی لغە، نظام ئەوە نظامەکەیە. باشە ئیذن من لابتداء الغاية لو دەست پێکردنە، لۆ دەڵێ سافرت من أربيل إلى سليماني. ومن لبو معناه كشك بقوته للتبعيض. سمع مصطفى؟ للتبعيض كده نسمع مصطفى؟ للتبعيض. تبعيض چییە؟ باز ناکەن تبعیض لە وشە چەو نزیکە؟ بعض. جوانە. بعض یعنی چ؟ هەندێک، یعنی هەندێک لە بەشێکی زۆر وەنیە؟ دەکەواتە کە دەڵێ من زۆر جار لە زمانی عەرەبی لە بۆ تەبعیض بەکاردێ. تەبعیض ئەوەیە یعنی بەشێک لە شتێک، یعنی مەسەن دەڵێن چ؟ وەچ پێم سازم دەفەرمێ سەلمان منا آل بيت، آل البيت. بزان سلمان منا، سلمان لە ئێمەیە، لێرە لە ئێمە مەبەستی لێکە لە ئەو ابتدا نییە، وإنما مەبەستی بەشێکە لێمە. سلمان منا أي جزء منا، بعض منا. بزانە؟ ئافەرم. وەکو خوا دەفەرمێ و چتا زەمان سا ئەحمەد ئەوەی ناوە، ومن الناس، دەڵێ ومن الناس، خۆ هەموو ناس ئەو قسەی ناکا. هەندێک لە خەڵک هەیە من يجادل في من يتخذ من دون الله أندادا. هەموو خەڵک مشرکە؟ هەموو خەڵک کافرە؟ نا، هەندێک خەڵک هەیە ومن الناس من يتخذ من دون الله أندادا. دەکەواتە مینەکە لێرە لە بۆ تەبعیضە، یعنی هەندێک خەڵک هەیە وا دەکا. بالضبط. من للتبعيض دەکەواتە مەسەن دەڵێم منكم منكم لە ئێوەدا منكم من هو أحب الناس إلي لە ئێوەدا هەیە کێیە؟ منكم أحب الناس إلي خۆشەویستترین خەڵکە لە لای من بەس هەمووتان نا یەکێک دوانیش تێدا لە هەموو خەڵک لای من خۆشەویسترە ئەو کارێکە خۆشەویستە بەس جزء لە ئێوە مثلا. نعم بارك الله كلكم. جيد. بابینە سەر ئەوەکەی دی دەکەواتە هیچ نمونەی دیکەتان هەیە لە قورئانێدا کە بە معنایەکی دیکە بەکاربێ؟ نعم خارجي تبعيض وهروەها ابتداء. لا ئەگەر بێت و تەبعیضەکەش دەکرێت تقریبا ئەویش لە بۆ تەبعیض بەکاربێن زۆر جار لە بۆ تعارفی کاتی دەڵێن من أين أنت؟ أنا من أربيل وكأنك جزء من أربيل. بەشێکی لە ئەربیل لەوانەیە ئەوە لە چەند پێت برێ لە مثلا لە سعودیا لە مەکەی پێت دەرێ دەرێت و من أين أنت؟ ئەتوو خەرچ چێن دەری؟ دەڵێ أنا من كردستان العراق أنا من أربيل. من لە کە دەرێ من لە هەولێر مەبەستەوە نییە من لە هەولێر بڵێ نا لە شوێنێکەوە دێ یعنی من خەڵکی هەولێرم من بەشێکم لە هەولێر لە جێچکەش پێت دەڵێ باشە تقریبا یعنی لە بۆ معنای دێتەوە تقریبا. باشە با بینەوە دووەم ئیلامان هەیە إلى عكس منه. الانتهاء يعني كوتاي. ومن معانيها. ها ترجاك إلى ومن معانيها. أو لبو التطبيق كانوا. ومن معانيها يعني ته ومن من حرف جرية لما كان يعني معنى دي كيس هي أنا. ومن معانيها. يعني تبعيضة. يعني ليك لە معناکانی إلى معنای دیکەشی هەیە بەزەوە یەکەکە لە معناکانی بزانە لەمەوە دوا کتاب کە دەخینیەوە کاتب کە گوتی ومن دیارە ئەوە شتی دیکەیە و بەعزەکت دەداتێ. ومن أمثلة ذلك ومنها کە لە هەر شوێن گوتی ومنها ومنه ئەو بەشەکە. باشە؟ جيد. ومن معانيها الانتهاء. نحو ذهبت إلى المسجد. إذا لانتهاء الغاية يعني ما بس دتوي بس مسجدك ونيا وذهبت إلى المسجد. جيش المسجد طبعا انتهاء غاية جيش توشوني كده تبي لو إيه تازة جملة من هردو ده ابتداء الغاية وانتهاء الغاية. مثلا سافرت كده مكان كقولت ما سافرت من أربيل من ابتداء لشون در سافرت كده لوين در لباش من كي بكاره سافرت من أربيل إلى السليمانية. سليمانية جيشتم جي انتهاء غاية من إلى. طاول لشي دست بيكر لشي طاول سافرت من أربيل إلى مكة المكرمة. دكوات لما لأربيل لسبيكر لما كي نشتيتيو باشا؟ إلى أجل مسمى. إلى أجل. حتى دقي أو أجلي ك باشا. دیاری کرا. زۆر چاکە. چێکە ئاەتی دیکەی شتی وای هەیە لە بۆ ئیلا؟ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد. ممتاز. سبحان الذي أسرى بعبده ليلا من ابتداء الغاية من المسجد الحرام لمكة خوا إسراء بيكر باشا يعني إلى المسجد الأقصى إسراء بيكر لبو مسجد الأقصى الذي باركنا حوله. إذن دكواتا من للابتداء الغاية وإلى الانتهاء الغاية. جيد. طبعا أقدر من زار وشك بكار إليك عني أو أنا أو اسم فعل أمر إليك عني يعني لمن ورقرة إليك عني إليك مني عفوا يعني لما ورقرة إليك عني يعني ابتعد مني. هو وشك أنا بعد الدعاء بيته بيش كد بري إلى أو إلى كي ما زياد أو يكد إليك مني يعني ته إليك مني يعني أقسم لي ورقة والناس حتم لي ورقة وشم إليك مني إليك عني ليم دركوه. بس ئێستا بەکارنایە کەمە ئێستا ئەگەر بڕۆی مسەسەلەتاکانی ئیمام ئەحمەد و ئیمام عومەر و ئەوانە تەمشاکەی ئەو شانە دەبیستی وەروە کتێبەکان بخینەوە کتێب لە کتێبی دەبیستی باشە حتا ئەو ڕۆمانانەی ئێستاش تقریبا ئەو شانی تێدایە بەڵام لە قسەی ئاسایی تێدا نییە لە قسەی ئاسایی عەرەب تێدا نییە ئێستا بەس إليك مني وإليك عني. جيد. وعن ومن معانيها المجاوزة نحو طبعا كذا نحو أقدار بقى نحو خو ما بس ما أنا علمي نحو نية نحو يعني للمثال. نمونة بو نمونة. نحو رميت السهم عن القوس. طبعا عن لبوس بكاري. على الأغلب نارم هەموو جار زۆر جاران وایە عن بە معنای about یعنی لەبارەی بەکاردێ بەس لێرە طبعا لێرە مجاوەزە بە معنای ئەوە نییە بەس دەرم زۆربەی جار بە چ بەکاردێ؟ About لەبارەی مەسەلەن دەڵم سؤال. ماذا تعرف عن مثلا ماذا تعرف عن عبد الله بن زياد؟ ماذا تعرف عن چ لەبارەی عبدالله دەزانی؟ ماذا تعرف عني؟ وماذا عنك؟ ئەی چ لەبارەی تۆوە جەناب ها؟ وماذا عنك؟ مثلا کاتی شتێک دەکرێت کابرای ئیهمال دەکرێت وعني وماذا عني؟ ئەدیە من ئەی چ لەبارەی منەوە مەبەستی دەکەواتە عن باشە ئاها عن جوانە ويسألونك عن الأنفال قل الأنفال يسألونك عن الأنفال أي يسألونك لەبارەی ئەنفالەوە پرسیارت لێ دەکەن لەبارەی ها about لەبارەی يسألونك عن الأنفال يسألونك عن الأهلة پرسیار لێ دەکەن لەبارەی مانگ و کات و جوانە. بەڵام ئەدی مامۆستا ئەدی ئەو مجاوەزەیە چی نووسیتت؟ ئەو مجاوەزەیە یعنی شتێک لە شتێک کاتی ڕەت دەدات تەجاوز دەکات. ئەو نارینەوە عەردە تەجاوزە وەنیە؟ تجاوزی کردیا. المجاوزة رميت السهم عن القوس. رميت السهم سهم يعني چه؟ تیر. قوس ئەمە کەوانە کەوانە عین قوس ئەو کەوانەیە ئەو قوسە ئەو قوس هەم قوس لە بۆ ناو نووسین هەم قوسی تیر ئەو هەر قوسی پێدن بە عەرەبی هەردووچیان پێدن قوس کەوانە بە کوردیش بە هەمان شێوە کەوانەی تیرکە هەر کەوانەیە کەوانەی ناو نووسین هەر کەوانەیە قوسە. رميت السهم عن القوس دەکەواتە لە چێوە دەرچووە؟ ئاها دەتوانین منی لێر بەکارێن رميت السهم من القوس؟ هم؟ جوان نییە خۆ من زۆرتر من بەکاردێ بەڵام جوان نییە. من القوس بۆی ئەو سەهمە بەشێک نییە لە قەوسەکەی وا پێکەوە بەکاردێن نییە بەس بەشەکە لەو لێکرابی تۆ ئەو بکرابی نەخێر لەو دەرچووە بەس بەشێک نییە لەو لۆیە رميت السهم عن القوس باشە ومن القوسیش بەکاردێ نەری بەکار نایە بەکاردێ بەڵام لە سەنەدی حەدیثی دەڵێن عن عبد الله بن عمر عن لەوەوە جێڕدرایتەوە دەکەواتە عن بە معنای لا لەبارەی بەو معنایانە دێ بەگوێرەی ئەوە چەند معنایەکمان خوێند. علامان هەیە علا معنى ئەوەکەی ئەسلەکەی ئیستعلا یعنی ئەوە ئیستعلا یعنی چ؟ بەرزی باشە بەرزی یعنی چێ مەبەستم چیە پێی بەرزی؟ ئیستعلا یعنی بەرزی نواندن یان بەرزبوونەوە یان بەرزی باشە یان طلب العلا یعنی داواکردنی بەرزی. ئایا اتحال ئەمە مشکلەمان لە کەلیمەکەیدا نییە مشکلەمان لێرەدا هەیە ئایا علا استعلا یعنی چێ؟ استعلا یعنی ئەوەیە کە شتێک لەسەر شتێک بێ بەڵام والله أعلم ئەوەیە علا کە شتەکەی مباشرة لەسەری بێ باشە يعني ساتێ القلم ها القلم على المنضدة أدي استا القلم فوق فوق باشا فوق باشا استعلاء عكدرين على لبو استعلاء بكاردي يعني لسريتي باشا دكواتا وكو دليت صعدت على الجبل بس شو متى بس الشاخة كوتم يعني شو مسري استعلال لسر يعني نا استعلال لسر شو مسر شاخة أما لا شاخة برستلم أما شو مسري شو مسر شاخة صعدت على الجبل خنارم إلى الجبل صعدت إلى على الجبل فرق إلى الجبل لو كاتك دريم على الجبل أجرم بتمسري بس بريم صعدت إلى الجبل يعني بسر كتم بسر شاخة شرط نية جيش بيت ما سرسري سر لوتكي بزانة فرقية يعني فرقية بله بله إلى يعني درم صعدت إلى الجبل يعني بسر تشاكي كتم بەڵام شرط نییە گەیشتبیتە ئاخری لوتکە بەس کە دەڵێم صعدت على الجبل يعني چوومە سەر لوتکەی چیایەکە با بڵێین ئەوها معنایەکەمان ئەوها دەداتێ. لۆیێ بەکارهینانی ئەو پیتانە بە دانایی تێگەیشتی معنای تایبەتی خۆی دەدا، بەس ئەمە بە بەدانایی بەکار ناین، بەس ئەوەندە بەرامبەر تێبگاتەوە بە دانایی بەکاری بینە. ئاها لۆ پرسیارێک، ئەمە ئێستا لە 2000 چەندی؟ 23. لەو 2023 مابەتەکە بۆ من نییە مەسەلەم بچمە ناو سیاست، بەڵام ماوەکان کە پێشتر مانگێک لە پەرلەمانی عێراق چ ڕوویدا؟ مەشاکل ڕوویدا وەنیە؟ جەسەی پەرلەمان چی لێهات؟ دواخرا. لەسەر چ؟ لەسەر کەلیمەی ئەو پەیوەندی بە بابەتەکەی منەوە هەیە. لۆ چ بوو؟ على الوزارة یان للوزارة؟ ئێستا لامەکە کە دێینە سەری بزانە لێرە ویستیان قانونەکەی بنووسن على الوزارة یان للوزارة. لێرە ئەو دەیگۆت نا على، ئەو دەیگۆت لیل. ئەوان دەزان شەڕ لەسەر چ دەکەن، ئەوان دەزان ئەگە برێ على وەزیر و وەزارەت چی لێ دێ، ئەگە برێ لیل وەزیر وەزارەت چی لێ دێ، ئەگە برێم على الوزارة چی ئەو هاوها بکە على الوزارة لەسەریتی لەسەر واجبە، لەبەرەوەی دەکەواتە معنایەک لە معنایەکانی علا چییە کە دەڵێ ئیستعلا دەستە سەری مەبەستی پێ وجوبە. كتب عليكم القتال، كتب عليكم الصيام، عليك لو درم عليك، عليك بفعل الحسنات پێویستە لەسەرت کە تو کاری چاک بکەی، عليك بالتأني پێویستە لەسەر نەرمونیان و لەسەر خۆبی، عليك کە دەکەواتە عليك یعنی چی؟ یعنی واجبە لەسەر. لۆیە گوتیان کە گوتی على الوزارة یعنی واجبە لەسەر وەزارەت، دەبی وەزارەت لەو هابکەوە واجبە، نەیکرد لێی دەپرسێتەوە. ئەگە برێم لیل وزارەتی بۆ وەزارەت هەیە کە وا بکە، کەنەما خیاری دەدەی، کەنەما دەسەڵاتەکە ئەسڵەن دەکەوتە بەردەستیوی، بەس ئەگە برێ عەلا کەنەما دەسەڵاتە چکە هەیە لەسەری لێ پیچینەوە لێ دەکا، ها معنایەکە دەگۆڕێ یان نا؟ دەگۆڕێ. لۆ سبەینێ وەزارەت حەزی لێ برێ، برێ لیل وزارە، بەس ئەوەی کە مراقبە لەسەر وەزارەتی دەیەوێ ئەوەی کە عەلە الوزارە، عەلە الوزارەتی دەک، بەوەی سبەینێ پشتی ملی دەگری دەرێتیەوە. ئەوە لە دەستور نەنووسە عەلە الوزارەتی، ئەری خۆ دەزانی شەڕی چ دەکات، دەکەواتە ئەوەی بابەتەکە جوانە. على ومن معانيها الاستعلاء قلت وروها وجوب. ئەوەی استعلاء وجوبەکە ئەوانە زۆر بەکاردێن. لۆیە دەڵێن چی؟ دەڵێن مثلا، لهم ئەوجا با بینە سەلامەکە ئەوجا ئەوەی ئەو مەسەلە دێنەوە. بەڵێ. وعلى الله، وعلى الله ئەلێرە مەبەستم پێ ئیستیعانەیە، ئاگادار بە. وعلى الله لەسەر خوا تەوەکول بکە، لەسەر خوا والعیاذ بالله مەبەستی پێ ئیستعلایە؟ نەخێر، مەبەستی پێ واجب بوونە. وعلى الله فليتوكل المؤمنون، يعني بە ئیستیعانە بە خوا بکە، لە بۆ بەڵێ بە معنای ئیستیعانە. بەڵێ بەڵێ، بەڵام ئەمە ناکرێ بێم هەموو معنایەکان باس کەم کاکە. ئێستا دێمە سەر بائی با لە جورجانی عواملی جورجانی چەند معنای هاتیە؟ 17 معنای هاتیە. 17 معنای لەوە چون؟ دوو سێ قولە بۆ بازەکەمەوەی زۆر مەشهور. تا فیمان هەیە، فی زۆر بەکاردێ. فی ومن معانیها الظرفیە. ظرف، ظرف، ظرف چیە؟ بە کوردی دەرێ چە؟ بزەب ظرف. لە کوردی دەرێ زەرف. زەرف یان چ؟ مامۆستا کاچم تۆ. یعنی ئێستا کە کاتیکا من شتە زەرفەکم هەیە، شتێکی تێ دەکەم. لۆیە لە کوردیش دەرێن زەرف چیز، شتێکی تێ دەکەم، شت لە خۆ دەگری. ئەو فیەش بە هەمان شێوەیە چ دەکا؟ شت لە خۆ دەگری. وەکو چێ؟ مثلا بەڵێ بەڵێ، ظرفیە یعنی لە خۆگرتن لە ظرفیە. نحو الماء في الإبريق. ماء لە چیدایە؟ إبريق، أباريق، كأس، يعني وجه كأسية. لە کوپیدا. باشە، الماء في الإبريق لە ناویدایە. نمونەی دی صليت في المسجد. نمونەی قورآنێ وفيكم سماعون للكذب، وفيكم لنا خوتانا أوانيك والعياذ بالله سماعون للكذب أكالون للسحت. ها وفيكم نيفرمو ومنكم. بزانە بەلاغەتی قورئان دەفەرمێ چ؟ وفيكم لەناوتانن وەکو شوێن بەس بەشەک نین لە ئێوە. الله. وفيكم سماعون للكذب أكالون للسحت. هەتانە گوێ لە بۆ درۆیان ڕادەگری ئەو ها دەکات ماڵی زوڵم دەخوا وا دەکا وا دەکا. وەفیکم لە ناوتانە وەکو شوێن، بەڵام لە ئێوە نییە. لۆ نەیفەرمی وەمینکم؟ دەبێ بەشێک نییە لەوان. منافقانە لێ دەردەچی. منافقەکان كانوا في المؤمنين ولم يكونوا من المؤمنين. منافقەکان في المؤمنين بوون، لە ناویان بوون وەکو شوێن، بەڵام ولم يكونوا من المؤمنين، لە بڕواداران نەبوون. لە بڕواداران بوو بەس لە بڕواداران نەبوون. يعني خۆر لایەکۆ فیکە لە سبحان الله. باشە لەوێ قورئان بزانە چەند دقیقە. وفي أنفسكم دەکەوە ئەفەلا کە دەڵێ وفي أنفسكم یعنی ناو نەفسی خۆت، ناو جسمی خۆت، نا لە ڕووی نەفسیەت و لە ڕووی جسمەوە تەمشاکە، ناوە تەمشاکە. لێ ئێستا چیتنە ناو جەستەی ئینسان وەنیە تەشریحات و دێینە سەر ڕوبە. ورب نازلة تضيق بها الهوى، تضيق بها الفتى، يضيق بها الفتى، وعند الله رب تال للقرآن. بله جوانا. منها المخرج طبعا. أو قصة إمام شافعي، شعر إمام شافعية ده فرمي ورب نازلة ورب قارئ للقرآن ورب رب تسيا رب ها رب ما تنبيسيا ورب للتقليل. تقليل يعني ت يعني كم كردنوا، يعني لوانەیە واتان تێدا هەبی، ئام دەرم لەوانەیە شتی واتان تێدا هەبی، کەسی واتان تێدا هەبی. دەرم مثلا باشە دەرم ورب رجل منكم قام الليل وصام النهار. دەرم لەوانەیە پیای واتان تێ هەبی شەو بە ڕۆژ، شەو نوێژان دەکا، شەو بە ڕۆژ نییە، شەو نوێژان دەکا، بە ڕۆژیش بە ڕۆژیە. باشە أنا الله إن شاء الله تدايتي. أو الربة. ربة يعني لوانه. رب أخ لم تلده أمك. رب أخ لوانه برا كتبي لك برايتوا لم تلده أمك. دايك لي نبوة. يعني براتا بس داك النبوة. ورب أخ لم تلده أمك. أو ذا أولا في مكة إمام مريم، ها؟ كاتي دلي. أبو طالب كاتي، أبو لهب دتي. پیسیەکە لە پێشمای پێم ساسەم دادەنێ نییە؟ دەڵێ دەرێ عەرەب گۆتێتی ڕوبە ئەخین لەم تەلیده ئومک. دەرێ لەوانەیە براک هەبی برادبی بەڵام لە داکت نەبی. ولم تقل أو ولم يقال ورب عدو ولدته أمك. لەوانەیە دژمنەکە هەبی لە داچی خۆت بوو بی. ئەو دەمە بەسێ بوو لە هەبوو کە برایان بوو دژمنیان بوو. باشە ورب إذن رب بمعنى لەوانەیە للتقليل يعني بەڵام لێرەیەک بەڵاممان هەیە زۆرمان نییە، بەڵام وربما يحذف. هەر ربمام لەگەڵ ڕوبەی بەکارهێنار يحذف. لەوانەیە چ بی؟ ڕەش ببتەوە. ئەوم لە بۆ بنووسم تێبینی. هەر ڕستەک بە ئیسمەک دەستی پێکرد هیچ وشەی دیکەی لە پێش نەبوو، ڕاستە مەجرور بوو، ڕوبەکەی ڕەش بوویتەوە. چ چ؟ دووبارە هەر ڕستەک بەیتە شعرێک شتێک دەستی پێکرد مەجرور بوو، چ هەیە ڕەش بوویتەوە؟ ڕوبەک هەیە ڕەش بوویتەوە. باشە هەر ڕستەکم هەیە، باشە ڕستەکە بە وشەک دەست پێ دەکەم، وشەکە مەجرورە، ئێولۆ مەجرورە. مضاف هیچ وشەی لە پێش نییە، مضافی لە پێشە ببتە مضافی لێهی ئەو نییە. گوتم لە دوو حالەت مەجرور دەبی، حرف جەڕی لە پێشە نییە، ئەوە لێرە ڕوبەکێ ڕەش بوویتەوە. بەڵام بە چ دەیناسیەوە؟ بۆی زیاتیان، بەڵام واوێکی لە پێشە تەعویزی باعەکەی داکاتەوە، ئەب ڕوبەکەی دەکاتەوە فەن. بەڵام چی لە پێشە؟ واوێ. یعنی چ؟ وأخ لك، يعني ورب أخ لم یەکسەر تێدەگەی، عەرەب تێدەگا. لێ دەڵێ یەکەکی ئینگلیزی هەیە دەڵێ ناوەکەی من دکتۆر مستەشقە دەڵێ ڕەحمەتی خوا لەوانە بی کە بە ئەوە چ بێنم، بە ئیشارەتێک بە کەلیمەک تێدەگەیشتن. ئەوەی کەلام قسەی عەرەبی چییە؟ ماشەڵڵا پوختە. یعنی کورتە ئەگەر قورئان بە شێوەی ئاسایی خۆی ئەوانەی کە ڕەش کرایتەوە ئەو بووە بۆچ خۆی بنووسێ کتابی ئەوەندە دەردەچی نییە تەقدیرات هەیە هەمووی جا لۆیە وەڕب ئەگەر واوەکتان دیت لە سەرەتای جملەی ها شەرتە بداية الجملة في البداية الجملة چ هەبوو؟ واوەکمان هەبوو زاید اسمەکی مەجرور. ئەوە بە مەعنای ڕوبەک هەیە ڕەش بوویتەوە. بەڵام ئاگەدار بە ئەوە لە قورئانێدا تەطبیق نەکەی. مەسەن دێم وەشەمسی وەڕوبە شەمسی. ئەوە لە قورئانێدا بە معنای سوندا ئاگەدار بن. والعصر واوی قەسرە قەسەم یعنی ئەوە وأقسم بالعصر والشمس وأقسم بالشمس. نا ورب لە چێن دەرێ؟ وأخ لك با اسم مجرور لبو حرف جر شي محذوف كربة بس ربة أو رجبونوي هي بس ربة لو يقوتن بس أو أويمان هي لۆیە دەڵێن چێ وەشەمسی وەضوحاها یعنی شوێن بە شەمش شوێن بە ضوحا نەڵێ ئەوە ڕوبەکەی مامۆستا گۆتی ڕەش بوویتەوە لە قورئانی سەرەتای سەرەتەکانی سوڕەتی قورئانی وانە بەڵام لە کەلامی ئاسایی لە شعردا هەیە باشە بەڵێ مثلا دەڵێم وعدل لم يفرق بين حق وباطل فلا فائدة منه فلا طائل منه وعدل تمشاكا وعدل لم يفرق بين حق وباطل فلا طائل منه. دري ورب وعدل يعني ورب عدل. دري اگر عدلك مان هبي كفرق لبين حق وباطل نكا هيج اسواد قيمته او ورب عدل. دري معادلين يعني سه ها؟ ايش مشكلة هي التنوين كسرة جرينجوي كسرة تنوين بي بس كسرة بي فرقي نية جرينجوي مجرورة بتنوين يان بكسرة ها بتنوين يان بكسرة فرق نية بلام اجا الف لامي بي وبا بس بكسرة بقول بيم قلت تنوينه اها تنوينه الف لام بيكو كونابتو باشا دينا سر اوي ديكا نمونة دي بلى الباء ومن معانيها التعدية نحو مررت بدأ أو باء كاك حفظ معناه أنا بخوا زالو إنيا هاتي نسر أجر هاتي إن شاء الله خوا عمري دا خلش كمان كده ولا بو أوي سبيدرين لبو أمل الآمل في شرح وإعراب 100 عامل عوامل جرزاني أو اللي ربا أكيد خينين حفظ معناه هي يك جلوانا للتعدية تعدية يعني سه يعني تمشى مررت بالديار يعني ردان تعدية يعني سه ردان لويا فعل متعدي من هي كارتشي تيبر تيبردان يعني ردان تيبر تيبردان باشا مررت بالديار مررت بالدار يعني بوين درتا تيبر بوي تيبر بەڵام لە بۆ زۆر شتێکە بەکارێ با هەندێک نمونە بینەوە کوچە بسم الله كتبت بالقلم هموي بسم الله وكتبت بالقلم لماذا يستخدم باكي الاستعانة يعني طلب الإعانة يعني داواکردنی ئیعانە و بەڵێ بالضبط يعني کە كتبت بالقلم يعني بواسطة وبإعانة وبيارمتي قلم نووسیم کە دەڵێم بسم الله يعني بەواسطە و بەئیعانە و بە پشتگیری چێ ئیسمی خوا دەست پێ دەکەم بسم الله يعني بەواسطەی بە ناوی خوا دەست پێ دەکەم کە دەڵێم بە طبعا بائی عەرەبی بەرامبەر بائی کوردیە ها ئێستا مەسەلەن دەڵێم مەڕەت بالدیاری با بائی عەرەب بە چ بەکاردێ ئەو بائی کوردی هەر یەکەو لەوانە هەن نەمانایەکەم نووسی بە کوردی بالدیاری يعني بەو دێهاتیدا ڕۆیشم بەڵام کە دەڵێم بە هەمان شێوە بسم الله بە ناوی خوا بەس لێرە ئەو بای ئێرە فەقێ لەگەڵ بای ئێرە باشە نوکتە چ خۆشتان لە بۆ بگێڕمەوە لەسەر بائی گوتی. گوتی با زۆر وشک نەبی. ئەزا تەڵەبەینە گوتی کابرایەک گەنجێک لەکن شێخەکی دەیخین لەکن شێخەکی دەیخین شێخەکە با بڵێین گوتی ماذا فعل جحا بی حماره؟ گوتی ماذا فعل جحا بحماره؟ باءەکە چییە؟ باءەکە حرف جەڕە، حیمار گوێ درێژەکە حیسمە ژۆڕە. باشە بحماره لۆ کەسرەی کردیە لەبەرەوەی حرف جەڕی لە پێش هاتیە، هاکەش ئەو ضەمیرە ئەوش بەهۆی هەر کەسرە بووە هیچ. بحمار گوتی ماذا فعل جحا بحماری؟ گوتی جحا چی کرد بە حیمارەکەی؟ طلبەکەش ویستی برێ لە باتی برێ باعه، گوتی بیعه، بیعه فرۆشتی، باتی برێ باعه، گوتی بیعه. گوتی یا بني لا تقل بیعه قل باعه. ئەو لە طلبەکەی وابی ئەو باعی بەکاری نا، گوتی بحماری، ئەویش باعەکەی بەکاری نا دەویرێ بیعه. گوتی کوڕم مەرێ بیعه برێ باعه. گوتی چلۆ دەرێ بحماره؟ گوتی ئاخر ئەوە بایە، بای حرف جەڕە جەڕی دەکا. گوتی ئێدە باشە لۆ باعەکەی تو جەڕ دەکا، لۆ باعی من جەڕ ناکا؟ گوتی لماذا باعك تجر وباعي لا تجر؟ إيه على أي حال بله بله زۆر چاکە. دەینە سەر طبعا نمونەی دیکە کەس هەیە معنایە چ کەم داتێ؟ کەس با برام با حرب هیچ معنای دیکەی هەیە؟ كتبت بالقلم استعانة ما نقول سيكا مثلا دلم للمقابلة كذلك دلم بعت هذا بهذا أوم بوي فروش أوم بوي فروش يعني بزور بي معناها كاني ب تيلا حرب لا كردي دا هر بي بس لبو تبا كاردي كدلم أوم بوي فروش ما بسم ليه مقابلة كردنية يكتر مقابلة مثلا للالتصاق مررت بزيد يعني بكن زيد مثلا يعني معنى ديك بي بقى لبوس قسم يجبا كاردي بالله لبو قسم يجبا كاردي ونيا بقى لبو الظرف يجبا كاردي صليت بالمسجد لبات بريم في المسجد درم بالمسجد يعني بقى لبو سيكا يجبا كاردي لبو سيكا لبو كاري ظرفية بقى لبو سيكا يجبا كارات ظرفية لبو ظرفية يجبا كارات دكوات باء براني عزيزم باء يكك لحرفة جوكرة كان لبو زور بي معناها كان دي باشا جيد. بابين سر كافي كاف برام للتشبيه كاف للتشبيه تشبيه تيا جوانا بابا تكلق ويدا بلا غيدا اجر ان شاء الله مشروع كشمان هبو شرح كردني متنتي لبلا غيدا او مستقبلا تشبيه يعني يك شواندن اما بهما شو عين شبان هي لا كردي دا لا بابلين بلاغي كردي بيدرن بيدرن روان بيج بهما شو تشبيه مان هي يك لا ادوات كان تشبيه ها همو بكا بكان يك كان كافه حرف جره بس لبوت بكاردي لبوت تشبيه ها كو انا خو انا هموتنا حرف جرن بس لبو تس بكاردين لبو تس لبو او معنانا دكواتا حرف باكا كافك حرف جر بس لبو تشبيه بكاردين مثلا الرسول كالبدري بيم صاصا ضلي بدره مثلا اها وكاف ما قالك زوره شيكا ها المعلم كالورد نابي مدحي خون براسي زوس باس مثلا تيكا نمونة لا قرآن ايش كسي لا حديث لا قرآن نمونة شيء بكافي بيوبي ليس كمثله شيء هیچ وەکو ئەو نییە وەکو دەکەواتە کاف وەچی چ بەکاردێ لە کوردیەکەی وەکو بنووسن وەکو بالضبط ئێستا دەمێسە تەشبیه یعنی لێک چواندن با ئەوەی بنووسم لێک چواندن بە معنای وەکو بەکاردێ باشە مثلا دەرێ مثله كمثل الكلب حاشا يعني نمونەی ئەو وەکو نمونەی وەروە كمثل الحمار يعني دەڵێ إنهم كالأنعام أزاتر إنهم كلب سيارك ليدا دكتور إنهم كالأنعام يعني إنهم كالأنعام يعني إنهم كالأنعامة كالأنعام لبركاف حرف جرة. مەجبور دەکا إنهم كالأنعام ئەوانە وەکی ئاژەڵن. بەو شێوە. باشە؟ دەکەواتە جيد. اللام ومن معانيها آفرين الملك أو التمليك يعني خاوەنداریەتی. ئەوەندەم حەز لێ من حەزم لێ زمانی کوردی و عەرەبی مقارنەکەم بەس کوردیەکەم باش نییە مشکلەکەم ئەوەندەیە. خاوەندارێتی ومن معانيها التمليك يعني مثلا کە دەڵێم لامە چی بەکارێم ولله میراث السما ولله یعنی بۆ خوایە هی موڵکی ئەوە ولله خەزائن السما باشە لەکە ئەها نمونەکە بوو تازە دەمەکانی کە لە ئەگەر بەبیرتان بێ ڕاوەستام گوتم وسم نمونە چی برێم لە ئەوەکەی ئیلایەکەی گوتم یاڵە با بێمە سەر لایەکەی ئەوە عەفوە لە عەلایەکەی تەمشا زۆر ئەو قسەی بەکاردێ عەلەیکە وانە عەلەیکە ومثلا إليك إليك وعليك إلى وعلى بس كافەکەی لە بۆ زیاد بووە. ئەو کافە کافی مخاطبە یانی کە قسەی لەگەڵ دەکەی دەڵێن عليك الواجبە لەسەر تۆ تۆ ئەو کە باشە لێ لە زۆر قسەکانی ئەوەی هەیە دەڵێم لهم عفوا ئەو ئیلەیەکەم لەو زیاد کرد ببورن ببورن زۆر داوا لێبوردنەکەمەوە لە خۆم باسی لامی دەکەم دەرم ئیلەیکە بزانە لەکە ببورن سبحان الله باسی لامی دەکەم دەستمەوە سەر ئیلای عليك ولك زۆر بەکاردێ دەڵێ لهم ما لنا وعليهم ما علينا ئەو قسەتان زۆر بیستێ نییە؟ لهم ما لنا وعليهم ما علينا ئەو قسەی زۆر بەکاردێ لهم یعنی چی ئەوەیان لۆ هەیە ئەوزا هەر شتەکە مەبەستی پێ مافە لام لە بۆ ماف بەکاردێ عەلا لە بۆ واجب بەکاردێ لە بۆ ئاکۆمە دووشتمان هەیە ئەرک و مافمان هەیە لە کوردی وەنیە ئەرک و ماف ئەرکەکە عەلایە مافەکە لامەکەیە لۆیە دەرێ لەهم مالەنە مافی چیان لە بۆ هەیە ئەوەی کە مافە لە بۆمە هەیە لە بۆوانیش هەیە لهم ئەوەیان لە بۆ هەیە ما لنا الذي لنا ئەوەی کە لە بۆمە هەیە یعنی ئێستا مەسەن دەر مەسیحیەکی ئەوەی کاکە عنکاوەی لهم ما لنا ئەوەی کە لە بۆمە هەیە لە بۆوانیش هەیە لهم ما لنا ئەوەیان لە بۆ هەیە کە لە بۆمەش هەیە وعليهم ما علينا ئەوەشی واجب و ئەرکە لەسەرمە لەسەر وانیش واجبە وعليهم ما علينا چ لەسەر مە واجبە ئەوەش لەسەر وان واجبە. دەوا دەکاتەوە قسەی زۆر بەکاردێ لە کتێبەکاندا لهم ما لنا وعليهم ما علينا دەکەوە ئەوە معنایەکێتی لۆیە لەکە وعليکە لەکە یعنی مافتە هی تووە بەس عەلەیکە واجبتە لەسەرتە تەواو دەکەواتە عەلەیکە و ئیلیکە ئەوە لەکە ئەو دووبارە هاتمە سەر ئیلیکە سبحان الله باشە باشە بابینە سەر ئەوە گوتمان میلکە نەحوە المال لمحمد ماڵەکە هی محەممەدە هی ئەوە مڵکیتی بەڵێ ملک بەڵێ ملک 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 حەزێ ملک بی ئێ باشە وەروە لە بۆ اختصاص الباب الباب للدار يعني بابەکە دەرگاکە للدار اختصاصە مختصە بەو باشە والاستحقاق الحمد لله يعني لێرەدا تەمشاکە خۆ دەبی برێم حەمد مڵکی خوایە نە بەشەشە نە حەمد استحقاقە لە بۆ خوای شایەنیتی شایەنیتی بالضبط استحقاق دەرم مثلا دەم الحمد لله الملك لله والشكر لله هذه استحقاق چ استحقاق يعني ماف بافە باشە برام اختصاص تایبەتمەندی مڵک خاوەنداریەتی سێ ئەوەنە بەڵام هەندێک لێک نزیکن ئاگەدار بە لۆیە دەڵێم چ دەڵێم لك الحمد كله هم استحقاق حمدەکەی هەم اختصاصە بە تو لك الحمد كله باشە لك الحمد كله اختصاص و استحقاقشی دەکا باشە ئە. زۆر چاکە دێینە سەر کۆتا شت بێین بزانین وەڵا کۆتا فعلیش مایە حەرفیش مایە دەبی چەند دەقەمان مابی؟ پێنج دەقە ڕۆیشتە باشە مشکلە نییە لێرە ڕادۆستین لە فعلەکەیدا فعلەکە دێین دەستی دادێ فعلەکەی تەواو دەکەین ئینشاءاللە ئەوجا دێین بەیزنی خوای تەعالا تطبیقاتە چی دەکەین و لە ئەقسامی کەلام کۆتاییمان پێدا ان شاء اللە تعالی حروفی قەسەمەکە عەفوەن ئەوە بوو کە گۆتمان واللە واو باللە با تاللە تا ئەوانە هەر سێکیان لە بۆ سوند خواردن بەکاردێن بەڵام با و واو و لامەکە هەر سێکیان حەرف جەڕن بەس لە بۆ چ بەکاردێن لۆ سوندی کو کافەکە کافەکە چ بوو نەمگوت هەمویان حەرف جەڕە بەس لە بۆ تەشبیهی بەکاردێ وەچی ئەوانە حەرف جەڕە بەس لۆ ئەوی بەکاردێ بەس مصنف دانەرەکەی کتێ ئەو کتێبەی ئەو لێکی زیای کرد گوتی ئەو حروف خەفضە ئەوانە حروف قەسەمن ئەو لێکی زیای کرد گەر ئەوانە بە هەمان شێوە هەر حەرف جەر بەکاردێ ان شاء الله دەرسی دادێ یەکتر دەبینینەوە بەئیزنی خوای تعالی والسلام علیکم ورحمة الله وبرکاته.